فەسلی نەوبەهار گشت بە گوڵ ڕازاوەیە دەشت و نزار و پند و دار گشت وڵات سەرسەوز و پڕگوڵ هەر وەکو قاریچەیە ئاڵ و واڵا و سەوز و سوورە پڕگوڵ و گوڵخونچەیە ڕۆژ و شەو داوەت بجێرن چونکە خۆشە نیشتمان جەژنی نەورۆزە و نیشانەی دارزانی دوژمنان وا ئاگری نەورۆز کرایەوە بەفری زستان توایەوە کەژ و گیا و گوڵ ژیایەوە میوانانی بەڕێز بەشدارانی هێژا جێژنی نەتەوایەتی نەورۆزتان پیرۆز بێت بەخێر بێن سەر و سەرچاو هەمووتان بەخێر بێن هیوادارم بە یەکەوە شەوێکی خۆش و شاد تێپەڕ بکەین بەرنامەکەمان بە سرودی نەتەوەیی ئەیرەقی بوو خولەکێک بێدەنگی بۆ ڕۆحی پاکی شەهیدانمان خۆڕاگری بەندکراوە سیاسیەکانمان و دڵەزامدارەکانی دایک و باوکە خۆراگرەکانی گەلەکەمان دەست پێ دەکەین. بە تیشکەتێک شکاس پای کڕێوە هەواری ڕۆژ گەیشتە خاکە لێوە فەرمان درا بە سەوزە سەر دەرێنێ چیدی لە بەندی خاکی ڕەش نەمێنێ بە بۆنەی نەورۆزەوە چەندین هونەرمەند کۆنراوە ئاواز شێعر و وێنەی ڕەنگین و جۆراوجۆریان بەرهەم هێناوە یەکێک لەو بەرهەمانە بەرهەمی شاعیر ئەلی عەبدوڵڵا سۆفی ناسراو بە ئەین شەونم جەژنی نەورۆزە ئەو هۆنراوەیە دواتر ئاوازی بۆ دانراوە و کراوە بە گۆرانی و لەلایەن هونەرمەندان ڕەفیق چالاک و ئیبراهیم خەیات گوتراوەتەوە هەر وەک لە سرود و گۆرانی و شارەکانماندا دەدەکەوێت بۆ گەلی کورد نەورۆز جگە لە جەژنی ژیانەوەی بەهار هێمای بەرخۆدان و زاڵبوون بەسەر دوژمنان و نەیارانە و بەڵێنی سادەقبوون بەگەل زمان و کەلتوری کوردیە ئازان و خۆشەویستان ئێوارەتان باش بەخێر بێن سەرسەر و سەرچاوانی ئێمە زۆر خۆم بە بەختەوە دەزانم کەمڕۆ لە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویستان لە ناخی دڵمەوە پێوزبای ساڵی نوێتان پێ دەڵێم و هیوادارم جەژنی ئازادی بێکەوە لە ڕۆژهەڵاتی کوردستان بێکەوە جەژن بگرین و هەمومان بەخۆشی بگەڕێنە وڵاتەکەمان خۆشحاڵم کەم شەو لە خزمەت ئێوەدا هیوادارم شەوێکی خۆش بەسەر بەرین بێکەوە بە ناوی هاوڕێ و مامۆستای زۆر خۆشەویست مامۆستا محەممەد تاوە و بە ناوی هاوڕێی زۆر زۆر عزیزم مامۆستا پێشڕەو بە خێراتان پێ دەڵێم هەربژین سپاس کە ئێمەتان داوەت کرد و سپاس بۆ میوانداریتان هەربژین
بەدەستی یاری